بارینا روندکام ji çavêd min xilas nabin xilas nabin Narîna şevê ji ber xewdam ez hişyar bim ez hişyar bim Yar zor dêtirsim bû min nebî ez ê eşqam te da şê dibim. دەنگی خۆمت دەدەمێ بزانم لیژنەکەش دەڵێن چی. ئەمن دەڵێم بەڵێ. دوو بەڵێ. بەلێ. ئەوە سێ. منیش بەڵێ. تەواو فەرموو. کارتی سەوزی کوردستان ستاری پێیە و توانیوێتی قەناعەت بە لیژنەی بەڕێز بێنێت بە چوار دەنگی بەڵێ کاک حەسەن لە قەزای خەباتەوە بەخێر بێی. سەلامەت بی یاڕەبی سەر. ئەزموونێکی چۆن بوو؟ وەڵاهی باش بوو سوپاس بۆ خوارێ وەڵا. باشە چیت هەیە بۆ بەشداربووانەی کە سەرکەوتوو نەبوون؟ وەڵاهی بڵا هیوان هەبیت ئیشەڵا دەردەچن ئەو بەرنامە نییە سەد بەرنامەی دیکە.